بە ناوی خوای گەورە و میرەبان. بینەران و بیسەرانی کەناڵی پەیام، سلام علیکم و رحمة اللە و بەرەکاتو. خۆشحاڵین جارێکیکە لە خزمەت ئێوەی بەڕێزا بین لە بەرنامەیەکیکە لە بەرنامەی خوان دروستی یان خۆراک دروستی. ئەمڕۆ بابەتێکی یەکجار گرنگمان بۆ ئێوە ئامادە کردووە، ئەویش بابەتی بەکتریاکانی ناو ڕیخۆڵە یان لەش. لەشی مرۆڤ تەقریبەن بە حدودی بە پێی توێژینەوەکان لە 30 تریلیۆن خانە پێک دێ، 30 تریلیۆن خانە. ئەم 30 تریلیۆنە مقابلەکەی بە حدودی 30 تریلیۆن بەکتریا لە لەشی مرۆڤ هەیە. 95%، 90 بۆ 95ی ئەو بەکتریایانە لە ڕیخۆڵەیە ئاژی. ئەمڕۆ باسی بەکتریاکانی ڕیخۆڵە ئەکەین، بەڵام بزانین سەرچاوەکەی چییە، بۆچی گرنگە بۆ لەشی مرۆڤ. بەڵام پێشەوەی بڕۆمە سەر بابەتەکە، تەبعەن میوانێکی بەڕێزشم لەگەڵایە، بەڵام پێشەوەی بڕۆمە لای میوانەکەی خۆم و بڕینە سەر بابەتەکە، وەکو بەرنامەکانی کە ڕۆمە لای شێفەکان، با بڕێنە لای شێفەکان و بزانین ئەمڕۆ چیمان بۆ ئاماداکەن. فەرموو لەگەڵمانە بن. سلام علیکم. علیکم السلام، خێر بێ. خێر تۆ گیان، باشی؟ الحمد لله، سلام. وڵاتەکەی ئەمڕۆ ناوی چییە؟ بەخێر. ئامادە کردووە ئینشاءالله؟ سەرەتا بەخێر بن. بەناوی خوای گەورە. خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی خۆراک دروستی لەگەڵتان بەردەوام بووم. ئەمڕۆ دوو نوع زەڵاتەمان حاضر کردووە. باشە. زەڵاتە یەکەمیان زەڵاتی پرتەقاڵە بە جەرجیر. پرتەقاڵ بە جەرجیر. بەڵێ. واتا ناوەکەی پرتەقاڵ بەرجیر. بەڵێ، هەر پرتەقاڵ لەگەڵ جەرجیر. کەرەستەکەی چییە؟ جەرجیر. باشە. لەگەڵ پرتەقاڵ. باشە. خورما. باش. لەگەڵ گوێز. جوانە. لەگەڵ پەنیر. جوانە. بۆ سۆسەکەی ئاوی لیمۆ. جوانە. لەگەڵ کەمێک زەیتی زەیتون، کەمێک خوێ. زۆربەی جار سۆسەکانی ئاوا سۆسێکی جوان دەرەچێت. بەڵێ، لەگەڵ تۆزێ ئاوی پرتەقاڵ کە خۆی. و بۆ زەڵاتی دوومیان، زەڵاتی دوومان تۆزێ ناوەکەی نامۆیە، ناری شازادی پێڵێن. نار، بەڵێ. نارەکە لە هەنارەکەەوە هاتووە. شازادەم بەسێوێ نەکە زۆر زۆر پێکاتەکەی زۆر جوانە و گۆشتە، ینی مریشکمان بەکارێناوە. پێکاتی سەرەکی مریشکە لەگەڵ فاسۆلیا، لەگەڵ خیار شۆر، لەگەڵ هەنار، لەگەڵ گوێز، گوێزی وردکراو، کەم کەرەوس، کەمێک پێست. ئەگەر ئەتوانی ئەنا حەزیان لێ بوو خۆی مانوس بەکارێنن، بەس من لێرە مانوس بەکارنایەنم، زیاتر ماس بەکارێنم. زۆر باش. سپاس. دەست خۆش بێ. ئێمە خزمەت ئینشاءالله. بەس با بڕۆمە لای بەخێر بێیت. برای عەزیزمان. دکتۆر گیان، بەخێر بێیت. چۆن؟ زۆر سپاس. باش. بژیت. ئینشاءالله. باشی، نەخوا بەزیاد. ئەمڕۆ چیمان بۆ ئەکەی؟ ئەمڕۆ گۆشتی مریشکە بینم. بەڵێ، برنجێکمان هەیە. باشە. ئەم برنجەمان بە بەزالەوە گۆشت و چیناوە، گێزەر و گێزەر و بەڵێ، تەماتەیە و باشە. بەو شتانە جوان جوان سووریەکەینەوە. باشە. جا برنجێکی جوانی لێکەین. جوانە. و لەگەڵ سوپێکمان هەیە، سوپی مریشکە. جوان. بە گەرمەشامی. دەست خۆش بێ. شتێکی جوانی دەرەکەین ئینشاڵڵا. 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 زۆر باش. ئینشاڵڵا من لێرە جێتێڵم، میوانێکی بەڕێزمان لەگەڵایە و بابەتێکی گرنگمان هەیە ئینشاڵڵا. جاران ڕووینەوە سەر بابەتەکەمان ئێمە و خزمەتتان ئینشاڵڵا. ئەمڕۆ میوانێکی بەڕێزمان هەیە ئینشاڵا بۆ ئەم بابەتەیە، بۆ بابەتی بەکتریاکانی لەش و سەرچاوەکانی و سوودەکانی. بەڕاستی ئەویش کاک دکتۆر ڕێبین ڕەجەب کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی خۆراکن. کاک دکتۆر گیان، فەرموو. سلام کاک دکتۆر گیان، بەخێر بێ. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم. کاک دکتۆر گیان، خۆشحاڵین. من زیاتر. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاوم. خزمەتی جەنابت و بینەرانی پەیام. یاخوا بەخێر بێ کاک دکتۆر گیان. کاک دکتۆر گیان، ئێمە باسی لەم تقریبا لە پەیام لەم خلالی ئەم مانگی ڕەمەزانە کۆمەڵی ڕەگەزە خۆراکی و گرفتە تەندروستیەکان کە پەیوەستە بە خۆراکەوە، ئەمانەمان تقریبا باس کردووە. زۆربەی زۆری باسی شەکرەمان کردووە، قڵەویمان کردووە، کۆمەڵی بابەتمان باس کردووە، باسی ڕەگەزە خۆراکیەکانیشمان کردووە. بەڵام بابەتێکی یەکجار گرنگ هەیە، ئەویش پێوترێ microbiota یە، microbiota ی ڕیخۆڵە، یانەوە تا پێڵێن microbiome بە ئینگلیزیەکەی، بەڵام بە کوردیەکەی خۆمان ئەو بەکتریایانەی کە لە لەشا ئەژین. ئەم بەکتریایانە گەر پێمان بڵێی چین ئەم بەکتریایە و کاریگەریان چییە لەسەر تەندروستی بە شێوازێکی گشتی؟ کاک دکتۆر گیان، وەکو جەنابیش باشترە زانی، gut microbiota یا مایکرۆبایۆمەکان کە لە ناوپۆشی ڕیخۆڵەیان، تقریبا ژمارەیان 10 هێندەی خانەکانی مرۆڤە، خانەکانی لەشی مرۆڤە. تقریبا بە پێی خەمڵاندن تقریبا لە بینی 10 بلیۆن هەتاکو 10 تریلیۆن تاکو 100 تریلیۆن. بەکتریای سوودبەخش هەیە. و ئێمە ئەژڵین بەکتریا بەس مایکرۆبایۆمەکان بە عامانی کە لە ناوپۆشی ڕیخۆڵەیان شەر نی هەر بەکتریا بن. ڕێژەی لە سایە 98 بۆ 99یان بەکتریان ئەوی تری ڤایرۆس و fungi پرۆتۆزۆا ئەوانن. باشە ئیشی ئەمانە بە شێوەیەکی سادە بۆی کە هاوڵاتیان لێمان تێبگەن. باشە. ئەگەر ئەم بەکتریا بەکتریایانە لە ناو لە state ێک یان لە بارودۆخێکی هاوسەنگ و باڵانسا بن باشە. کاریگەرێکی زۆر باشی هەیە لەسەر جیهازی هەزمی کەسەکان و سەحەتی کەسەکان لە هەڵمژینی خۆراکەکان و گۆڕینیان بۆ وزە و ئیشکردنی ڕیخۆڵە بە شێوەیەکی زۆر زۆر باش. زۆر جوانە یانی بە مانایەکی تر کاریگەریان لەسەر تەندروستی هەیە یان بە negative یان بە سەلبی یان بە بە باشی یا بە خراپ بە تاکید باشە ئەم هەموو microbiome باشە ینی هەمویان تەندروستن ئەم بەکتریانە بەکتریانە ینی هەر هەمویان تەندروستن و ئایا ئەگەر ناهاوسەنگیەک دروست بێ وەکو خۆت وتت مانای وایە یەک جۆرن لە ڕیخۆڵەیان چەند جۆرێکیان هەیە لە ڕیخۆڵە دکتۆر گیان تقریبا لە 99یان بەکتریای سوودبەخشن هەنێکیشیان لەوانەیە کە imbalance دروست هەبێ ئەبێ بەکتریا ناسوود بەخشەکان یان بەکتریا خراپەکان کە جیازی هەزمی تێگایە و نزیکی 5000 نەوەن species ن باشە و ڕقەمی جیناتەکانیان 150 ئەوەنی جیناتی ئینسان زیاترە بۆ یعنی زۆر complex و diverse ە gut microbiota لەو حاڵەتانی کە بۆ نمونە کەسێک ئەگەر وەکو وتمان لە بارێکی هاوسەنگا بێ. واتە لە کاتی سروشتیا لە هاوسەنگیە یان. لە کاتی سروشتی هاوسەنگە کەسێک کێشەیەکی نەبێ نەخۆشیەکی metabolic ی نەبێ یان خواردنی باش بێ یان ئیلتیهاباتێکی درێژخایین نەبێ قەڵەو نەبێ metabolic syndrome ی نەبێ بۆیە ئەم کەسانە ئەگەر پرۆبایۆتیکەکان یان کە ئەگەر بە زمانێکی تر بڵین خەڵک زۆرینە پرۆبایۆتیکیش هەر ئەکاتەوەی کە بەکتریای سوود بەخش کە living organism ن باشە بۆیە لەم حاڵەتە ئەگەر کەسێک مایکرۆبایۆمەکانی قۆڵۆنی ناوپۆشی ڕیخۆڵی بە شێوەیەکی باشیش کە تەئسیرێکی ئیجابی هەیە لەسەر کرداری هەضمکردن و لەسەر کۆئەندامی دەمار و هزر و بیرکردنەوەی کەسەکەش و حتا لە ڕووی سترێس و شتیشەوە کاریگەری هەیە. باش کاک تۆ تۆ وتت واتە ئەمە ئەم بەکتریانە وەک وتمان خۆی لە سروشتیا و لە کاتێکی ئاساییە هاوسەنگن. بەڵێ. واتە هاوسەنگیەکەیان چی هاوسەنگەکەیان ڕائەگرێ یانی کام فاکتەرانن کە لە کاریگەری لەسەر هاوسەنگەکە وەک خۆت باسی کرد کۆمەڵی فاکتەر کاریگەری لەسەر ئەم هاوسەنگیە ئەکە ئەمە چی پێڵێن بە ئەگەر ناهاوسەنگی پێوچێت dysbiosis پێوچێت dysbiosis باشە ئەم ئایا ئەمان ئەم بەکتریایانە با بڵێم بەکتریانی کە لە لەشە هەیە بە تایبەت لە ڕیخۆڵە هەیە ی کاریگەریەکەی بەس لە ڕیخۆڵەیە یان لە کۆئەندامەکانی ترا هەیە یان لە لەشا هەیە بە شێوازێکی گشتی؟ دکتۆر کە ئەو باڵانس و هاوسەنگیە تێکچوو و جەنابت فەرموو دەبێ بە dysbiosis کە کاریگەری لەسەر جیازی هەزمی و مێشک و دەمار و زۆربەی لەش دروستەکە و ئێستاش بەپی توێژینەوە زانستیەکان و ئێستا خەڵکیش ئاشنایە زیاتر و کەسانێک کە لە بواری medical ایشەکەن لە بواری طبیا connection ێک و network ێک هەیە کە پێڵەن پەیوەندیەک هەیە gut brain axis لە بینی ڕیخۆڵە بۆ ئەو signal و نیشانەی کە نێرێ بۆ مێشک لە ڕێی vagus nerve ەوە کامەوە لە ڕێگی دەمارەکە و کە نای vagus nerve ە کە تەسیری لەسەر تقریبا هەموو زیندە چالاکیەکانی ناو لەش هەیە و تەسیری لەسەر دەردانی هۆرمۆنی سیرۆتۆنین و GABA هەیە. GABA ئیشیان چی ئەمانە ئەم سیرۆتۆنین بڵین هۆرمۆن لەگەڵ GABA کەواکە هەستێکی خۆشی بە بە کەسەکە یان mood ی stable کە مەزاجی کەسەکە باشکات بۆیە ئەوە نییە گەر یەکێک مایکرۆبایۆتەکان یان مایکرۆبایۆمەکانی لە state ێکی باڵانسا بوو بەس بۆ جیهازی هەزمی و دووربوون لە قەڵەوی و لە شەکری جۆری دی و ئیلا ئاخری نەخۆشی مێتابۆلیکەکان وا ئەکا کە کاریگەریی باشی لەسەر فرمانەکانی کۆئەندامی مێشک و دەماری هەبێت. Mental. واتە کاریگەکان کاریگەریەکانی ئەم بەکتریایە کاتێکە لە هاوسەنگ بوو. بەڵێ. بەس خودی خۆی ڕیخۆڵە ناگرێتەوە بەڵکو سیستەمەکانی تریش ئەگرێتەوە. بە تایبەت مێشک و دەمار. بە تایبەت مێشک و دەمار. بەڵێ. بە تایبەت بە تایبەت مێشک و دەمار. بینەرانی بەڕێز یانی بەس بەس یانی بەس سەیری ئەم بابەتە بکەن یانی تۆ بەس خۆت بە تەنیا نیت یەک دنیایە بەکتریا لە لەشی تۆیایە ئەم بەکتریایانە زۆربەی زۆری سوودبەخشن بەپێی بۆ هەردوولا بۆ هەردوولا و ئەمانە بەس کاریگەریت بەس لە سەر ڕیخۆڵە نییە بینەما کاریگەرەکەیشی ئەڕاتە سەر مێشکیش بە تایبەت زۆر باشە ئەی کاک دکتۆر سەرچاوی ئەم سەرچاوی چییە ئەم ئەم بەکتریایانە یعنی گرنگترین سەرچاوی ئەم بەکتریایانە چییە لە لەش ینی لە دەرەوەی لە شابا بڵێ؟ دکتۆر وەکو جەنابە باشترە زانی باشترین سەرچاوە بۆ ئەوەی کە مایکرۆبایامەکانیان ئەو بەکتریا سوودبەخشانی ناوپۆشی ڕیخۆڵە کاری خۆیان بە شێوەیەکی زۆر باش بکەن و ئەو تاسیرە ئیجابیانەیە کە ئێستا باسمان کرد هەیان بێ باشترین سەرچاوە وەرگرتنی بڕی پێویستە لە ڕیشاڵەکان. ڕیشاڵ. بەڵێ ڕیشاڵ fiber. ڕیشاڵ باشترین سەرچاوەیە بۆ ئەم باشترین سەرچاوەیە بۆ ئەم بەکتریایانە. ئەم بەکتریا سوود بەخشە. یانی وەک بڵێین باشترین سەرچاوە بۆ خواردنی ئەوان چونکە ئێمە کە بڕێکی ڕیشاڵ وەرەگرین باشە. ئەگەر کەمتر نەبێت لە سەیا 10 ڕۆژان لەو کالۆری وەریەگرین کە لە ڕیشاڵەکان کە تەبعەن سەوزە و میوەکانن بە تایبەت میوەکان ئەگەر کەسێک سەحەتی باش بێ قەڵەو نەبێ شەکری نەبێ بۆ نمونە میوەش زۆر شیرینەکانیش نەبێ بۆ نمونە لە سێو و لە بێریەکان لە تووەکان باشە لەگەڵ هەموو سەوزەکان بڕێکی باش لە fiber وەرگرێ باشە کە بکاتە تەقریبەن لە سایادەی کالۆری وەرگیراوی ئەم fiber انە هەنێکی دکتۆر خۆتەزانی هەنێکی لە جیهازی هەزمیە هەرس نابن وایە ئەم بەکتریانە واکەن ئەم fiber انە ئەم ڕیشاڵانە هەرس کەن و بیگۆڕن بە شتێک کە ناوی short chain fatty acid ە جوانە و لە هەموان مەجموعێک مواد دروست دەکا لە هەموان گرنگتر butyrate ە کە خۆتەزانی کە باشە ئەمە ئەم تاسیر ئیجابیاتانە دروست دەکا و کەواکە هەم ینی ئیشکردنێکی زۆر سەحی باش بە جیهازی هەزمی و شتەکانی تریش کە باسمان کرد. واتا بۆ ئەوەی بینەرانی بەڕێز تۆزێک دووبارەی کەینەوە قسەکانی کاک دکتۆر ئەوەیە ماددە ڕیشاڵەکان لە قسەکانی کاک دکتۆرەوە ئەوەمان بۆ دەرەکەوێت ماددە ڕیشاڵەکان یەکجار گرنگە بۆ لەش یەکجار گرنگە بۆ لەش بۆیە هەموو پسپۆرانی خۆراک پزیشکانی پسپۆری خۆراک پسپۆرانی خۆراک هەموو جارێ لە هەموو وتەکانیانە هاوڵاتیان ئاڕاستەی خواردنی ماددە ڕیشاڵێکان ئەکەن بۆ لەبەر ئەوەی ئەم ماددە ڕیشاڵیانە خۆراکی سەرەکی بەکتریاکانن وایە کاک دکتۆر؟ بە تاکید دکتۆر و لەگەڵ ئەو تەبعەن لەگەڵ ماستیش یان ئەو کە ئەو خواردنانەی کە چۆن ڵی لە ناو ڕیخۆڵای ferment دەکرێن ئەترشێن بەکتریاکان ئەویش سەرچاوێکی زۆر باشە جوانە وەکو پرۆبایۆتیک. واتە بۆ نمونە ئەم مادە ڕیشاڵانە بەڕێزان بزانە بینەرانی بەڕێز ئێمە هەموو جارێ باسی ئەکەین ئەم ڕەگەزە خۆراکیانە لە بیدایەتی ڕەمەزانەوە باسی ڕەگەزە خۆراکیەکانتان بۆ کەین و ئەم ڕەگەزە خۆراکیانەی کە ئێمە باسمان کردووە ئەی لە دانەوێڵەکانە هەیە؟ بە تایبەت بەڵێ لە دانەوێڵەکانە بڕێکی باش لە fiber هەیە لە چەرەسەکانە. لە دانەوێڵە تەواوەکان چەندێک گرنگە لە دانەوێڵە تەواوەکان واتە لە fiber ی تایە واتە ئەو دانەوێڵانەی کە ئێوە ئەیخۆن ئەبێ دانەوێڵەی تەواو بێ واتە بەس ئاردی سپی نەبێ ئاردی چی بێ؟ ئاردی بۆر بێ واتە بە گەنمە تەواوەکە بێ ئەوانە بە قسەی کاک دکتۆر ئەمە مادەیەکی سەرچاوەیەکی باشە بۆ ڕیشاڵەکان کاک دکتۆر لەگەڵی شای وتمان میوە و سەوزەکان و لەگەڵی شایە لەگەڵ پاقلەمەنیەکانیش هەروایە ڕیشاڵی بڕێکی باش لە ڕیشاڵی پاقلەمەنیەکانیش بڕێکی باشی مادە ڕیش با بڵین ڕیشاڵەکانی تقریبا چەندێک مرۆڤ پێویستی بە بە ڕیشاڵیە کاک دکتۆر یانی وتت 10% وزەی ئەو 10% وزەی وەرگیراوە بە تەخمینی باشترە لە ڕیشاڵەکانە بێت تا زیاتریش بێ باشترە. یانی تەقریبا دەتوانین بڵێین 25 غرام ئاوها 20 غرامێ بۆ 25 غرام تەقریبا. بە تاکید کاک زۆر چاک. ڕۆژانە بە بە پێی پێویست و بەردەوامی وەربگیرێ. ها بەڕێزان نەک ڕۆژێ وەربگیرێ و هەفتەیە وەرنەگیرێ. ئەها. ڕۆژانە. واتە ڕۆژانە بینەرانی بەڕێز ڕۆژانە تۆی بەڕێز پێویستت بە ماددە ڕیشاڵیەکانە ئەم ماددە ڕیشاڵانە سەرچاوەکەی دانەوێڵە تەواوەکانە میوە و سەوزەکانە پاقلەمەنیەکانە و لەگەڵیشایە پاقلەمەنیەکانە و لەگەڵیشایە هەندێک خواردنی وەک وتت لە ماست و ئەمانەیشا مادە وەکو پرۆبایۆتیکەکانی پرۆبایۆتیکان تیایە و جوانی یارمەتیدەرە. زۆر بەڵام چاک. ئەمای کە باسمان کرد ئەم fiber انە بن بۆکو وەکو پریبایۆتیک دەورە بینن کە واکە بەکتریاکان سوودی لێ ببینن ببێ پرۆبایۆتیک. ئەمانە خۆراکی ئەو خۆراکی بەکتریانە. بەکتریاکانە. بینەرانی بەڕێز ئەمانە ئەمەی کە ئێمە باسمان کرد ئەم مادە ڕیشاڵانە خۆراکی باشی بەکتریا سوودبەخشەکان. بەکتریای سوودبەخشە کە لە ڕیخۆڵەی توا ئەژین بەڕاستی. باشە کاک دکتۆر ئەی ئێمە بابەتێکی ترمان هەیە بەڕاستی ئەویش پێ وترێ پرۆبایۆتیکی و پریبایۆتیک ئەگەر فەرقێک و جیاوازیەک بۆی بینەرانی بەڕێز ئەم فەرق و جیاوازیە لە بینی پریبایۆتیک و پرۆبایۆتیک بزانن چییە؟ دکتۆر گیان پرۆبایۆتیک ئێستا بە پێی دەرمان و supplement یش هەیە پرۆبایۆتیک لە ناوکەی خۆیەوە یعنی living microorganism ینی بەکتریاکە زیندووە بەکتریاکی زیندووە بە پێی colony forming unit ەکان CFU بە پێی دۆزەکان کەسەکان بە پێی شەریکات وەری ئەگرێ ڕۆژانە. کاک دکتۆر خەڵک پێویستی بە پرۆبایۆتیکە ئەگەر خۆراکی ژیانی تەواو بێ واتا تۆ ئەگەر خۆراکت لە ڕەگەزە خۆراکیەکانت تەواو بێ. واتە خۆراکی تەواو بخۆی تۆ پێویستەکە تۆ بڕۆی پرۆبایۆتیک بخۆی؟ ئەگەر هیچ نەخۆشیەکی جیازی هەزمی وای نەبێت نا پێویست ناکات. پێویستی نیە. پێویستی نیە. بینەرانی بەڕێز ئەگەر تۆی بەڕێز ژیانت تەندروستە پایەکانی لەشساغی و گرتبێتە بەر خۆراکت خۆراکی تەواو بێ خۆراکە فرە پرۆسێس کراوەکانت بەکار نەهێنابێ یا زۆر کەم. قەڵەو نەبێ کێشەی تەندروستیت نەبێ بە قسەی دکتۆر ڕێبین تۆ پێویستت بە. Probiotic supplement نیە. پێویستت بە پرۆبایۆتیک نییە، واتە پێویستت بە بەکتریای سوودبەخش نییە لە دەرەوە بێتە ناو لەشتەوە، چونکە خودی خۆی ئەو بەکتریایە ئەڵێ لە ناو لەشتایە، لە ڕیخۆڵەتایە، خۆراکێکی باشی پێ بدەی پێویستت پێی نییە. وانیە کاک دکتۆر؟ بەڵێ، چونکە دکتۆر جاری وا هەیە گەر کەسێک بە بێ ئاگاداری دکتۆر یا لە خۆیەوە supplement ەکان بۆ ماوەیەکی درێژ پرۆبایۆتیک وەربگرێ، لەوانەیە شتێ دروست کا دیسانەوە بێتەوە بە dysbiosis زۆرە بێ بە SIBO small intestinal bacterial overgrowth ئەویش ئەچێتەوە ئەو پرۆبایۆتیکان لەبری لە ڕیخۆڵە ئەستووریا هەبن ئەچنە ڕیخۆڵە باریکە و نەخۆشی دروست دەکەن. تەوزیح دەم بۆ بینەرانی بەڕێز هەر قسەکانی تۆ ئەکەمەوە بۆ ئەوەی دووبارەی کەینەوە بینەرانی بەڕێز ئەگەر تۆ گرفتێکی تەندروستیت نییە خۆراکی ژیانت هاوسەنگە، خۆراکەکە و خۆراکی هاوسەنگە، خۆراکی تەواوە، وەرزش ئەکەی، ژیانت تەندروستە، خەوی باشت هەیە، پێویستت بە پرۆبایۆتیک نییە، چونکە ئەگەر پرۆبایۆتیک بەکار بێنی واتە ئەو بەکتریایانە لە دەرەوە کە ئەڵێین پرۆبایۆتیک واتە بەکتریایە کە لە دەرەوە لە دەرمانخانە هەیە تۆ دێی ئەیکەیتە لاو لەشتەوە لەشت پێویستی بەو بەکتریایە نییە ئەگەر ژیانت تەواو بێ چونکە بە بێی قسەی کاک دکتۆر ڕێبین ئەڵێ ئەگەر ئێمە ئەو بەکتریایانە وەرگرین ئەوەی لە دەرەوە دێت خودی خۆی تۆ هاوسەنگی هەیە لە ناو لەشتا دوایی ئەم بەکتریایانە زیادەبێ باڵانسەکەی تێک ئەچێ تووشی مشکلەیەکی هەرس ئەبی ئەم مشکلەیە گرفت بۆ دروستەکە بەتاکید. کاک دکتۆر ئەم بەکتریایانەی کە باسمان کرد وتمان بەڕێزە دوتت بەس کاریگەری لەسەر ناوەندی دێنە سەر ناوەندی هەرس جارێ دوایی بەس کاریگەری لەسەر ناوەندی هەرسێ وتت ناکاریگەری لەسەر کۆئەندامەکانی تر هەیە وەکو مێشک و وەکو مێشک و ئەوانە ئەی چی کاریگەریەکی مەسەلەن لە مێشک و ئەوانە هەیە یانی باسە نەخۆشیەک هەیە لای ئێمە باوە پێ ئەوترێ نەخۆشی قۆڵۆن ئایا هیچ پەیوەندیەکی هەیە بەم بەکتریانەوە یان بەڵێ کاک دکتۆر ئەگەر دیسانەوە dysbiosis هەبێ باڵانسەکە تێک چووبێ ئەو ناهاوسەنگیەک ڕووی یابێ ئەو کەسانەی کە ئەڵێن قۆڵۆن IBS بۆی هەیە سەبەبەکەی dysbiosis بێ باشە ئەو کەسانی کە کەئابەیەکیانە یان چۆنەڵی mood یان stable نییە ڕۆژێ باشن ڕۆژێ خراپن باشە چونکە لە بواری دەرونی و psychiatry یا بە پرۆبایۆتیک ئەوترێ psychobiotic ئێستا وای لێ هاتووە بۆیە چەندێک گرنگە لە جیازی هەزمیەوەش گرنگە بۆ حاڵەتێکی کە چۆنڵی باڵانسێک با بە مێشکیش هەم لە ڕووی بیرکردنەوە لە ڕووی cognition هەم لە ڕووی memory هەم لە ڕووی هەستکردن و ئەوانە کە پرۆبایۆتیکەکان دەورێکی باشیان هەیە. جوانە بینەرانی بەڕێز واتا تۆ مێشکێکی ترت هەیە جگە لەو مێشکێک کە لێرەیە مێشکێکی ترت هەیە لە کە زۆر زۆر گرنگە گرنگی پێ بدەی ئەویش ئەو مادە ڕیشاڵە ئەو بەکتریایانەیە کە لە لاشەی تۆیایە خۆراکی هاوسەنگ و خۆراکی تەواوی پێ ببەخشە حەتاکو باری دەروونیشت باشە بێ. چونکە دکتۆر عەفو ئێستا بە پێی هەنێک توێژینەوە لە سای هەشتای هۆرمۆنی سێرۆتۆنین لە ڕێگەی ڕیخۆڵەوەیە. بەڵێ. باشە بۆیە تەئسیرێکی indirect ی هەیە ناڕاستەخۆ لەسەر کاریگەری مێشک و دەمار. جوانە زۆر زۆر جوان. کاک دکتۆر بگەڕینەوە بۆ بابەتی کاریگەریەکانی بەکتریاکان لەسەر ڕیخۆڵە. بەڵێ. خودی خۆی ئەم بەک ئەم ئەم مادە ڕیشاڵەن ئەوەی تۆ لە تۆ تێگەیشتم مادە ڕیشاڵەکان کە لە میوەکانە هەیە لە سەوزەکانە هەیە مادە ڕیشاڵەکان کە لە لە دانەوێڵە تەواوەکان و لە پاقلەمەنیەکانە هەیە بۆچی ئەم مادە ڕیشاڵانە هەزم نابن چی لێ دێ یانی هەزم نابن یان چی لێ دێ مەسەلەن بۆ نمونە؟ دکتۆر بەشێک لەو fiber انە بن بە insoluble fiber یانی هەرس ناکرێن هەرس ناکرێن مەجالی هەرسکردنی لە ڕێی ئەنزیمەکانی ناو لەشی ئێمە. واتە ئێمە ئەنزیممان نییە ئەو fiber ە ئەو ڕیشاڵانە هەرس کا ئەو ڕیشاڵانە هەرس کا. بۆیە خوای گەورە ئەمەی داناوە ئەم پرۆبایۆتیکانە ئەم بەکتریانە بۆیڵن سوود بەخش یەت هەڵەسێ بە هەرسکردنی ئەمانە و گۆڕینیان بە short chain fatty acid و لە هەموان گرنگتر butyrate ە کە ئەم هەموو کاریگەری ئیجابیانە باسەکە کە باسمان کرد کاریگەری لەسەر ڕیخۆڵە. باشە کاک دکتۆر. بینەرانی بەڕێز. ئەوەی لە کاک دکتۆرەوە بەم شێوازەیە بۆ ئەوەی message ەکەی بۆ ئێوەی بەڕێز بگەین. ئێمە خوای گەورە کۆمەڵێ ئینزیمی پێداوین، ئەم ئینزیمانە کۆمەڵێ شەکر ئەتوانێ ئەوانەی لەشی ئێمە ئەتوانێ هەرس بکا، بەڵام هەندێ ماددە هەیە پێوتێ ماددە ڕیشاڵیەکان، هەندێ لەو ماددە ڕیشاڵیانە ئێمە ئینزیمی تەواومان نییە لە لەشا بۆ ئەوەی ئەمانە هەرس کا کاک دکتۆر وایە؟ باش ئەم ماددە ڕیشاڵانە ئەڕۆنە ڕیخۆڵە کە ئەڕۆنە ڕیخۆڵە ئەبن بە خۆراکی خۆراکی سوودبەخشی بەکتریا ئەم بەکتریانە ئیشیان چییە؟ ئیشیان ئەڵێ لە ڕیخۆڵە یەکجار ئیشێکی گەورە ئاکەن لە لەشای واتە ڕیخۆڵە بەس هەر ئەوەنە نییە ئەوەی تێگەیشتبێتین بەس ئاو لەوێەوە بیگەڕێنێتەوە بۆ لەش نەخێر ئیشی ترمان بۆکە ئەویش چییە؟ ئەویش ئەم بەکتریایانە کە لە سەتا نەوەتی وەک وەک بە قسەی کاک دکتۆر لە ڕیخۆڵەیاژی ئەم ماددە ڕیشاڵیانە ئەتوانن بیترشێنن. بەڵێ. واتە ئەترشاندن بە نەوعێک لە وزە بۆ بەکتریاکان و ئەبێت لە هەمیان گرنگتر butyrate ە short chain fatty acid. ئەم ئەم ترشانە لە ئەنجامی ترشاندنی لە ئەنجامی ترشاندنی ئەم ئەم بەکتریایانە بۆ ئەو ماددە ڕیشاڵانە کۆمەڵێک کۆمەڵێ چەوری ترشە چەوری دروست دەبێ ئەم ترشە چەوریانە پێوترێ short chain fatty acid باشە گرنگە ئەمانە ئەڵێ یەکجار گرنگە چەند جۆرێکمان هەیە ئەم ترشە butyrate مان هەیە propionate مان هەیە وەلحاسڵ ناوەکان مشکینە نییە بۆیەوە بەڵام ئەمانە گرنگن بۆ لەش کاک دکتۆر ئەڵێ ئەمانە ئەم ترشە چەوریانە خۆراکی ئەم ترشە چەوریانە خۆراکی خانەکانی کۆڵۆنە وزەی کۆڵۆن واتە خۆراکی ئەم ئەم کۆڵ ئەم خۆ ئەم خانانەی کۆڵۆنەوە لەگەڵی شایە هەڵ ئەمژرێتەوە کۆڵۆن هەڵەمژێتەوە هەڵی ئەمژێتەوە ترشە چەوریانە هەڵێ مژێتەوە بۆ لەش لەوێوە کاریگەری لەسەر سیستمی چی ئەکا کاک تۆرە؟ لەسەر سیستمی metabolism و وەکو وتمان سیست جیهازی هەزمی و بیرکردنەوە و ئەوە کەسانی کە لەسەر حەتا چەوریەکان توێژینەوەکان هیچ کارێک هیچ هیچیان دەرنەخستووە لەسەر چەوریەکان مەسەلەن دکتۆر کاریگەری کاریگەری لەسەر چەو کەمبوونەوەی چەوریەکان هەیە لەسەر جوانە. dyslipidemia لەسەر تەواو. دروستبوونی شەکرەی جۆری دووانەی کە تهدیدی شەکریان لەسەرە بێڵین بڕی fiber تان زیاکەن لەبەرم سەبەبانەیە لەوانەیە درەنگتر ئەوانی کە بۆ نمونە تهدیدی شەکرەی جۆری دویان لەسرە توش نەبن یان چەورەکان ڕێک بێتەوە یاسە دکتۆر بەپی بەحسە تازەکان حتا ڕێژەی وەرگرتنی fiber کەوتمان سایە دە و بەرەو سەر بیابلانی کەم لە سایە دە بۆەوەی کە ئەم سیستەمی microbiome ەر بە شێوەیەکی باڵانس و هاوسەنگیش بکەن تاسیر لەسەر قەڵەویش هەیە. باشە چونکە fiber ەکان کە تەسیری لەسەرەوەی کە شتێک هەیە خۆشە باشترە زانی GLP-1 ئەم هۆرمۆن ئەم peptide ەوە کاوکو stimulation ێک fiber ەکان لەسەری کەواکە کەسەک هەستی تێری بۆ بێت و هەستی بە عکسەوە برسی بوون و زۆر وەرگرتنی خواردنیان بۆ نێچکە لەو حاڵەتانەیە کە خەڵک زۆر برسی بوو مدەیەکی زۆریان lifestyle ەکەی تێکچوو شێوازی ژیانێکی تەوان پەنا ناباتە خواردنی تەندروست ئەچێ بۆ خواردنی process کرا و ئیلاخری کە کاریگەری سلبی هەیە دیسان. جوانە دەستەکانت خۆش بێت زۆر زۆر باشە بینەرانی بەڕێز بەس با message ەکانی کاک دکتۆر بۆ ئێوەی بەڕێز بگەڕێمەوە بگەڕێنمەوە بەم شێوازە ئەم مادە ڕیشاڵیانە کە خۆراکی سوودبەخشی بەکتریاکانن ئەم مادە ڕیشاڵانە کاریگەریەکەی لەوێیان ناوەستێ واتا بەس لە خودی خۆی ڕیخۆڵەیان ناوەستێ کاریگەریەکەی لە تەواوی لەشەوەی بەڵکو بۆ کۆمەڵێ بابەتی تر ئیسفادەی لێکرد بۆ ئەگەر تۆ چەوریەکانت چەوری خوێنت بەرز بێ بە پێی قسەکانی کاک دکتۆر توێژینەوەکان ئەوەیان سەلمان یارمەتی دەرە بۆ ئەوەی کەم بوونی چەوریەکان وە نمونە کۆلیسترۆڵ یعنی تۆ مادەی ڕیشاڵیە خۆی خۆراکی سوودبەخشی بەکتریا لەو لاوە چەوریەکەت بۆ دابەزێنێ تۆ مادەی ڕیشا خۆت قەڵەوی مادەی ڕیشاڵەکە مادە ڕیشاڵەکانت ئەگەر زۆر بێ لە خۆراکەکەتە سوودی لێ بێنی بۆ تێربوون، بۆ کێشدابەزاندن، بۆ ئەمانە هەمووی، بۆ باری دەروونیت، بۆ شەکرەی جۆری دوو کە باسمان کرد، بۆ ماددە ڕیشاڵەکان گرنگە، وەک کاک تۆ لێرەیە باسی کرد بۆ ئەم بابەتانەیە. زۆر باشە کاک تۆ گیان، هەر شتێک تەقریبەن ئێمە بابەتی ماددە ڕیشاڵەکانمان لێرەیە هەموو باس کرد. هیچ شتێکی تر ماوە بەڕێزتان باسی کەی بۆمان لەسەر سەبارەت بە. نەوەڵا کاک تۆر بە شێوەیەکی گشتی ئەوانەن بۆیە ئێمە دایمە چۆن ڵی تەحفیزی خەڵکەکەین یان ئەو کە نەخۆشانەی کێن یان خەڵک خانی خەڵکەین کە ڕۆژانە بڕێکی باش لە ڕیشاڵەکان وەرگن و لەگەڵ پرۆتینەکان چونکە. زۆربەی توێژینەکان واڵێن کە کەسێک ژەمی یەکەمی بە بڕێکی باش لە ڕیشاڵ و پرۆتینەکان دەست پێ کرد تەسیرێکی باشی لەسەر جیازی هەزمی ئەبێت تەسیرێکی باش لەسەر کە قەڵەو نەبێ هەستێکی تێربوونی درێژخایەنتری ئاەتێ و کاک پەنا نەباتە سەر junk food ەکان خواردنە fast food ەکان وانی کە زۆر شەکریان تیا و زۆر سوێرن باشە بۆیە ئەمە message ێکی باش بەڵێ ئەمەش چکە کە تۆ هەستی تێربوون وەرگی لە ڕێی ڕیشاڵ و پرۆتینەکان و کەواکە تۆ بۆ ماکی دوور درێژتر پەنا نەبیتە بەر خواردن یان پەنا نەبێتە بەر snack ە خراپەکان ئەمەش دیسانەوە کاریگەری ئەرێنی هەیە لەسەر کە قەڵەو نەبی یان تووشی شەکرە نەبیت. زۆر جوانە واتە ئەو خۆراکانەی فرە process کراوانە کە باست کرد بۆ نمونە fast food ەکانە چەوریە زۆرەکانە. سەبەبێکی dysbiosis ەکەیە کە باسمان کرد. کە هۆکارێکی خۆشەویستان و ئازیزان ئەو خواردنانەی کە باسمان کرد خۆراک خۆراکی فرە process کراوەکان چی fast food ەکان بێ چی شیرینیەکان بێ چی خواردنە ناس ناتەندروستەکان بێ کاریگەریەکی خراپی هەیە لەسەر ئەم بەکتریا ئەم هاوسەنگی ئەم هاوسەنگی بەکتریانەمان بۆ تێکەدەن. کاک تورک گیان دەسەکانت خۆش بێ و ئەزیەتمان دای. لە خزمەتتانم کاک یاخوا دکتۆر بەخێر من بێی سەر خۆشحاڵ هەردوو بووم چاوم. ڕێزی تایبەتتانە خوا بی زۆر بەخێر بی کاک سوپاس تورک گیان. قوربانت. یاخوا بەخێر ڕۆحی بی کاک دکتۆر سەر هەردوو سوپاستان چاوم. مەمنوونم. فەرموو. خۆشەویستان ئازیزان بۆمان دەرکەوت کە ئەم مادە ڕیشاڵانە چەندێک گرنگن. دووبارەیەکینەوە و سێبارەیەکینەوە. ئەم مادە ڕیشاڵانە لە خۆراکێکی هاوسەنگەوە ئەبێ لە ئیستە بەدواوە هەموو جارێ باسمان کرد ئەو سفرەی کە تۆ هەتە ئەم سفرەیە هەموو خۆراکەکەی لەسەر بێ ڕەگەزە خۆراکەکانی هەمووی لەسەر بێ دانەوێڵەی تەواوە میوەیە سەوزەیە پاقلەمەنیەکانە چەوریە سوودبەخشەکانە پرۆتینەکانە ئەبێ ئەم سفرەیە ئەوانەی لەسەر بێ و لە هەموویشیان ئەو خۆراکانەی کە کە مادە ڕیشاڵەکانی زۆر تایە. با بڕێنەوە بۆ لای بەڕێزان لەگەڵیان نابین با بزانین گەشتونەتە کوێ لە خواردنەکان فەرموو لە خزمەتانە بین. سلام علیکم ورحمة الله. داد شەیما ئەمەی تۆ هەمووی هینە مادە ڕیشاڵیە هەر هەمووی مادە ڕیشاڵیە زەڵاتە یعنی مادە ڕیشاڵی. ئەم زەڵاتەیان چییە؟ وتمان ناری شازادەیە ئەمە تریشان زەڵاتی پرتەقاڵە زەڵاتی پرتەقاڵەکەمان وتمان لە جەرجیر پێگە جەرجیر و پرتەقاڵ و گوێز و پەنیر و خورما جوانە کەمێکیش فستقی هاڕا جوانە بۆ سۆسەکەی زیتی زەیتون و ئاوری مۆخێ جوانە دەتوانین تۆزە هەنگوین بەکاربێنین بەس لەبەری تۆزە هینەکە شیرینە پێویست پێ ناکات دەست خۆش سەرخۆش ئەمە زەڵاتی یەکەم و زەڵاتی دووەم وتمان زەڵاتی ناری شازادە لە سنگی مریشک لەگەڵ خیارچۆر لەگەڵ هەنار لەگەڵ تۆزە معدەنووس لەگەڵ فاسۆلیای سوور پیازی سوور لەگەڵ هەنار. بۆ سۆسەکەشی وتمان توانی مایۆنیز بەکاربێن توانی ماس بەکاربێن بەس ماستەکە خەستەکە باشترە بە دڵنیاییەوە طبعا بەڕێزان ئازیزان خۆشەویستان ئێمە باسی ئەمڕۆ باسی مادە ڕیشاڵەکانمان کرد بەڕاستی ئەمەی کە ئێستا دادشەیما و شەفشەیما دروستی کردووە بەڕاستی یەک پارچە هەر هەمووی چییە؟ هەر هەمووی مادە ڕیشاڵی ڕوا بکەن هەم زەڵاتەکە لە بەردەستی منایە چی خەیاری تیابێ چی سەوزەکەی تایە چی پاقلەمەنیەکانی تایە بەڕاستی چی هەناری تایە ئەمانە ئەم زەڵاتایە کامل هەر هەمووی مادە ڕیشاڵەکان یعنی تۆ ژەمێکی ئاوها لە ژەمەکەەوە بێ شەرت نییە بەپی گیرفانە برای بینەرانی بەڕێز گیرفانی خۆت ئەگەر نیسکە ئەگەر نۆکە ئەگە لۆبیایە ئەگە فاسولیایە ئەگەر دانەوێڵەیەکی نانێکی دانەوێڵەی تەواوەتی وەرئەگری ئەگەر ماستە ئەگەر ئەگەر میوەیەکە ئەی خۆی لەگەڵ سەوزەیەکە ئەی خۆی ئەمانە هەموویان مادەی ڕیشاڵی تایە ئەم مادە ڕیشاڵیانە هەمووی خۆراکی سوودبەخشی ئەو بەکتریانەی کە لە لەشی توێ یعنی ئیتر لەوە زیاتر یعنی ئەبێ لە ئیستەوە دواوە ئازیزان بەڕێزان خۆشەویستان تکام وایە خۆراکە ناهاوسەنگەکان بەکتریای سوودبەخشی تۆ کوژن خۆراکی ناهاوسەنگ، fast food ەکان، خۆراکە شیرینیەکان، ئەوانەی process کراوە، فرە process کراون، ئەمانە بەکتریای سوودبەخشی لاشەی تۆ ئەکوژن. Dysbiosis یەعنی ناهاوسەنگی، ناسەقامگیری لەو ناوەندە دروستەکەی. بۆیە ئازیزان ئەمە بەڕاستی سەوزە لە ئەم سەوزانە ئەمە ئیسفادەکەیەتی. ئەم زەڵاتانەیە ئەمانە ئیسفادەی تایە بەڕاستی. بۆیە دووبارەیەکەینەوە بە ئەمە خۆراکی سەرەکی ژەمەکانتان بێ بەڕاستی دێمەوە لای برای بەڕێزم. ئەندە سەریم نۆزیوینی یا دێم سەری تۆ بە سەرەی بێ. فەرموو لە خزمەت تادین و خزمەت لە منەوە. بزانە چی بۆ. وەڵا سوپی سنگەکەمانە. ئەمە سوپی سنگ. مریشکی بڵ سنگی مریشکە. باشە. و لەگەڵ گەرمەشامیە بە شیریش کراوە. جوان. بەس تەنها ئۆریگانۆم تێکردو و ڕەش لەبەری ئۆریگانۆ هەم تامی هەیە و ڕەنگێکی جوانە بەخشی پێ. ئەوە هەردوو سوپەکەمان هەر بە ئەو شێوەیە. خەڵ تۆزە ڕازانەوەی اعتیادیم بۆ کردو. برنجەکەشمان بە گۆشت و بەزالیە و گێزەر و مادەنووس و ئەو شێوازە. سەلامەتی. ئەمەی توش تەقرن یەک دنیای مادە ڕیشاڵی تایە واتە کۆی مادە ڕیشاڵەکەەوە گەر وا بێ بە هەرگەر هەر لە ژەمەکانت بەسەوەە بینەرانی بەڕێز بەس ژەمەکانی ژیانت یعنی ئەو ژەمانەی کە ئی خۆی ئیتر لە بەیانیەوەی خۆی ڕەگەزە خۆراکیەکانی هاو خۆراکە تەواوەکانی لەسەر بێ مادە ڕیشاڵەکانت دەسەکەوێت پێویستت بە پرۆبایۆتیک نییە پێویستت بە پرۆبایۆتیک نییە هەر وەختێک زانیت غازاتت هەیە زانیت غازاتێکی زۆرت هەیە لە لەش زانیت قەبزی و هەیە زانی و سکچوون هەیە بە بەردەوام بزانە تۆ بەکتریای ڕیخۆڵە و تێکداوە ناسەقامگیری و بۆ دروست کردو ناهاوسەنگی بۆ دروست کردو بۆیە ئەبێ ئاگاداری ئەوە بی واتە ئەبێ بگەڕیتەوە سەر خۆراکە هاوسەنگەکان و پێویستت بە ڕێنماییەکی خۆراکی باش هەیە بۆ ئەوەی چی بێ بۆ ئەوەی بۆ ئەوەی ناوەندێکی باش بۆ ڕیخۆڵە چکە وەکو باسمان کرد ئەم ئەم مادە ڕیشاڵانە بەس کاریگەریان لەسەر ناوەندی هەرست نییە یەک دنیا وزەی جوانی پوختی ترشە چەوریەکانت بۆ ڕیخۆڵەکان و خانە ڕیخۆڵەکانی ڕیخۆڵت بەکارهێنی لەگەڵیشایە ئەم ڕترشانە ئەگەڕێنەوە بۆ لەش چەوریت بۆ دابەزێنن و کاریگەری لەسەر بەهان بەها نەفسیەکانیشت هەیە باری دەروونیشت هەیە باشە بەڕێزان بۆیە مەسجی ئەم مەڵقەی ئێمەیە ئەوەیە کە دیسانەوە با مادە ڕیشاڵەکان خۆراکی سەرەکی ئێوە بن لەسەر سفرەکانتان لە بۆ مناڵەکانتان بۆ خۆتان پارەی ناوێ سەوزە و میوە بەڕاستی و دانەوێڵەی تەواو پاقلەمەنیە ئەمانە هەمویان مادە ڕیشاڵیان تایە بۆیە لیرەیە دێنە سەر دێنە کۆتایی ئەم هەڵلقەی ئەم ڕۆمان هیوادارم ئینشاءاللە بە دڵی ئێوەی بەڕێز بێ و خواتان لەگەڵ و سلام علیکم ورحمة الله.